خۆڕسکانی کە هەڵەکەندرێ. براڕۆ ئەوە چییە کاکە چیەوە؟ من بەڵێ تۆ بزانە یەکێکی کە بووە. جی لە ماڵی خۆمان نەهاتی هەموو شتەکانە بۆ باس کردم. نا تۆ سەیری تۆ سەیری بەشەرە چۆن هەڵکەوتووە ئەو هەموو تووکە بەو تەپڵی سەرەوە وەرە بوویە بە بەیانیەوە نەبێ. وەڵا خیخۆ خیخۆ چەقۆیەکیان لێ بە شتێک بکە بزان چییە. تڕحێ و دەمانچە بێ بێ خۆ ئەژدەوا بار مەسووتیە. چیمە چییە ڕۆڵە کوڕم بۆ ترسی منیش مرۆڤێکم وەکو ئێوە بۆ چیە ترسی باوکە بۆ چیە ترسی خوشکەکەم شەڵا بە تانیشی پڵنگم کڕیایەوە شوو بوو تۆ دەڕۆ هجوم بکەنە سەر من وەلەو تەرەقەتی من نەهات. لا وانیە مردوو نەبی وەڵا ئێستا مناڵی وا پەیا بوو بەکارەتی ئاوا لیەکە شەش شانزەی وا بێ بێ ڕێک نییە هەر نییە ئاوا لە ورتیە چەقێنە کاتێک دەزانی ئەوە تای بەسەری ڕمەکەیەوە. تۆ ئاوا قسە مەکە لەگەڵ منە. نا نا خە هەر زۆر ناشرین قسە تۆ زۆر عەسەبی من دیاری. ئاوا مەواعید بووم جوان قسە بکە پیاوانە پیاوانە. ئای حەمد و سەنا بۆ تۆ خوای گەورە ئەها. شێت بووم بە پەتری. خوا لە تەبیعەتی قازە جوانن لە ڕیزی جەواز خوا لە تەبیعەتی قازە جوانن لە ڕیزی جەواز بەخوا ژی بە پەتری.